داواکاریمان لەوەیە کە بێن بەدەمانەوە بێنێن بەدەمانەوە خۆیان زەرەر دەکەن. بە دڵنیایە پێتان دەڵم زەرەر دەکەن. ناهێڵین ئەم عملە بە هیچ شێوەی ئیشێ بکە. ئەنجە بزانێت ئێمە زەرەر دەکەن یان ئەوان زەرەر دەکەن. ئەمە پەیامی هەڕەشنە، پەیامی دامەزرادنی خۆمانەکە ئەم هەموو کۆمەڵە گەنجە بێ ئیش و کار و کەسابەتە. حەق و مافی خۆمانە ئەمانەوێت لە مەعملی وەرگینەوە، هەتاوەکو حەق و مافی خۆمان وەرنەگرینەوە. بە هیچ شێوەی ئێرە چۆڵناک ئیش و کار و کەسابەتمان نیە. ماڵ و مناڵیش دێنمە ئێرە دایدەنن بێزارم لە حاڵ و ژیانی خۆم. بەڕزم داواکاری ئەمە چییە؟ تاعیم بوونە، دامەزراندنە. ئێمە خەڵکی لا دەکەین، خەڵکی هەیاسین. یعنی ئێمە داوای هیچی ترمان نەکردووە. تەنانەت کرێکارەکەشمان پێڕەوانە بینێ؟ سیل و سەڕاتانەکەی بۆ ئێمەیە. داوای هیچی ترمان نەکردووە، لەگەڵ شەخسا کێشەمان نییە. تەنانەت تاعیم بوونێکمانەوێ. مەعقولە 400-500 کرێکاری تێدایە؟ هەمووی عەرەب و یەزیدییە. پێم بەڵێ یەزید دەریکە، مەڵم بەڵێ دەریکە. بە من داێن کاکە من دانێ خەڵکی لا دەکەم ئەوە دانێ شهادە دەوێ شهادەدارم هەیە بێ شهادە دەی بێ شهادە شێ کاکە جیان لە چو دامانێ دێدامانێ حەقی خۆمانە بێمنەتی کردووم دەستی خۆشی با بێمنەتم کە من لەو بێمنەترم جادەکەی لێرگرم ئامادەم هەر ئەوی کە لێرەیە هەموو ماکۆنی خۆمانە ڕژی جادە سۆڵ ناکەین یان تاعیم بوون یار بێ مەعمەل بکوژێتەوە هیچی ترمان نیە ئەمە نەقسێ مەقسێ یارمبویەتی لە ڕووی قەرەبووشەوە باسی قەرەبووگرا خەڵکی گوندی هەیاسی بە حەقەت کەمترین قەرەبووی وەرگرتووە لە چاو هەموو ئەو دانیشتوانی بازیان گوندەکانی تر ئەوانەی کە مەعمەلی چۆنڵی شوێنەکانیان بۆ بە مەعمەلومان نەوەت وەرەق دراوە بە هەر ماڵێک خەڵک هەیە لەم گوندی لەم ناوبازیانە بڕات هەبێت نیوەی گوندەکەی من ئەرزی بەر نەکەوتووە دە دەفتەر و 15 دەفتەری وەرگرتووە ئێم ناحەقە بۆچی وەکو پێویستش قەرەبوو نەکراوێنێتەوە بە هیچ شێوەیەک بگرە غەدریشمان لێگرێمە غەدرێکی زۆرمان لێگرێ بۆ پێی 1200 کارمەندی تیا نامەعمەل نایەڵن خەڵکی خۆمان تاعیم بێ نایەڵن خەڵکی گوندەکە تاعیم بێ گوندی هاسی